لە جێگەی چارەسەرکردنی کێشەی بەنزین، حکومەت بڕیاری داوە، لەمەودوا بڕی بەنزینی 690 دیناری و 800 دیناری بەپێی ژمارەی ئۆتۆمبێلەکان بەسەر پارێزگاکاندا دابەش بکات و بڕی بەنزینی سلێمانی 41% ەوە کەم کراوەتەوە بۆ 29%. چارەسەرکردنی گرفتی سوتەمەنی پێ ناوترێ. سەرۆکی لیژنەی پیشەسازی و وزە لە ئەنجومەنی پارێزگای سلێمانی دەڵێت، لە کاتێکدا چاوەڕوان بوون بڕی بەنزین بۆ سلێمانی زیاتر بکرێت، بەڵام ئەوەی حکومەت پەنای بۆ بردووە مانای ئەوەیە کێشەی کەمی بەنزین بەردەوامی دەبێت. ئێمە چاوەڕوانی ئەوە بووین کە حکومەت ڕێژەی بەنزین و پشکی سوتەمەنی زیاتر کا بۆ ناوچەکان، بەڵام بەداخەوە ئەوەی ئەم ئەوەی ئەو ڕاگەیاندنەوە پێمانی وت کە چاوەڕوانی ئەوە بین سنووری سلێمانی ڕێژەکەی کەمتر بکرێتەوە، خۆی ئەو ڕێژە کەم بوو بۆم سنوورە ئاد ئێستا بەپێی ئەم ڕاگەیاندراوە ڕێژەکە کەمترە بێتەوە لە پێش دوو ساڵ پێش ئێستا ماوەی دوو ساڵە بێت سنووری پارێزگای هەولێر ملیۆنێک لتری پێدرا لە بەنزینی 690 دیناری لە بەنزینی ناوخۆیی ئەوە نزیکەی مانگێکە بێ ئەم بەنزینە هاتۆتە سنووری سلێمانی ئەوە تا دووبارە حکوومەت دەستی بردەوە بۆ ئەوەی کە ئەو ڕێژەی هاتە سنووری سلێمانی ڕێژەکە کەم بکرێتەوە بەڕاستی ئەمە بۆ خۆی چارەسەرکردنی گرفتی سوتەمەنی پێ ناوترێ و بە لاڕێدابردنی بابەتەکانی پێ وترێ و ئەوەمان پێ ئەڵێ کە ئەم حکوومەتە و ئەم کابینەیە و ئەم وەزارەتی سامانە سروشتیانە گرفتی سوتەمەنی پێ چارەسەر ناکرێت. بڕیارەکەی حکومەت بۆ کەمکردنەوەی بەشە بەنزینی سلێمانی نیگەرانی شۆفێرانی لێکەوتۆتەوە، ئەوان دەڵێن جێبەجێکردنی ئەو بڕیارە بە مانای سزادانی زیاتری سلێمانی و قووڵبوونەوەی زیاتری قەیرانی بەنزینە. وەڵای گەر وابێ تەبعەن چۆن کەم بێتەوە بە پێی پێویست نەبێت بەش ناکات ئەو کاتە هەر ئێستا ئاوایە گە کەمی کەنەوە زیاترە بێت ئای من ئێستا خۆم هەفتەی جارێ وەرێگرم چوار ڕۆژ جارێ پێنج ڕۆژ جارێ بەڵام هەیە هەموو ڕۆژێت ئەو کاتە ئەوە نامێنێ و کاتە سەرەکە زیاتریشە بێت سە سە سیارەوە سابێ و کاتە بێ بە سێ سە سیار ناوەڵا جاگەر وابێ هەفتەی جارێ بەرتەکەی ئەو پەڕێکەی خۆم بخۆم هەفتە یەک جاریان بەڵام ئەگەر وابێ ئێوە تەکسانە تر چی بکەن ئێوە خەڵکە چی بکە بۆ ئێستا قەیرانی بانزین نییە لیترێ بەنزینی نۆرماڵ بە لە تیجارەکانە بە 1300 دینارە لێرە سپاس بەخوا کە ئەمە هەیە ئەگەر وا نەبووە ئەگەر وا بوایە ئەمە نەبووە ئەم بانزیخانەی ئەم شەسەونەوەیە نەبوایە ئەبوایە ئێسانە هەر هەمووی سیارە ڕاگرتایە هەر هەمووی سیارە ڕاگرتایە ئیشی نەکردایە مەوزوعی بانزین مەوزوعی کارەبا مەوزوعی هەموو شتێکە سلێمانی بووە بە قوربانی چێکم سلێمانی شارێکی یاخیە و بە هیچ کەسێ دەستەمۆ ناکرێ و ناگیرێ بەڵام تۆ ئەیانەوێت سلێمانی دەستەمۆ کەن ئیتر لەلایەن هەر کەسێکەوە بێ. ئیدارەی خۆجێی سلێمانی تا ئێستا لەسەر ئەو بڕیارەی حکومەت بۆ کەمکردنەوەی بڕی بەنزینی سلێمانی نەهاتۆتە دەنگ، بەڵام ئەوە جێبەجێ بکرێت جارێکی دیکە گرفتی کەمی بەنزین دروست دەبێتەوە بەتایبەت بۆ شۆفێرانی تەکسی. ڕامیار عوسمان کەناڵی پەیام، سلێمانی.